بەڕێزان دووبارە سڵاوتان لێبێ. کاک عیماد باسی ئەوەم کرد کە ڕەنگە ئێستا کەسانێ بڵێن کاک عیماد دەقاو دەق گێڕانەوەکەی ڕاستە، بەڵام من پرسیارم لە گەڕانەوەی خاکی نەگەڕاوە کرد، باسی ئەوەم نەکرد کە ئێوە بچن بۆ خاکی نەگەڕاوە بۆ دەنگ بۆ پۆستەکانی خۆتان. وەڵامت چیە؟ ئێمە شەش ئەندامی پەرلەمانی کەرکوکیمان بردۆتە ناو پەرلەمانی عێراقیە، ئەو شەش دەستە گوڵە ئیستە دیفاع لە کەرکوک و ناوچە دابڕاوەکان و ئیش لە ناو ئەو مەحفلە ئەکەن، سەرەڕای ئەوەی کە وەکو باسم کرد ئەو دەنگانەش حزوری کورد لە کەرکوک و ناوچە دابڕاوەکان پیشانەیە ئەوە سەرکەوتنیە. باشە مادەی 140 کەواتە نەمردووە؟ بۆ یەکێتی نا مادەی 140 نەمردووە. مادەی 140 مادەیەکی دەستوورییە جێبەجێ نەکراوە و هەر ئەوەیە کە دەسەڵات و لایەنە سیاسیەکان بە یەکێتی و پارتی و لایەنە ئۆپۆزسیۆنەکان ئێمە توانیومانە زۆر شت بکەین زۆر خەڵک هەیە ئیستا مەسەلەی تەتبیعەکە کە خەڵکی عەرەب ئەڕواتەوە و پارە وەرەگرێ کوردەکە پارە وەرەگرێت و ئەچێتە شوێنەکەی خۆی هەندێ شت هەیە کراوە بەڵام زۆر شت ماوە ئەوەش بەندە بە هێزی خۆمان بەندە بە یەکڕیزی ناو ماڵی خۆمان کە بتوانین ئەو مادە بە ئاسانی جێبەجێ بکەین. باشە بەم هەموو سەرکردە سیاسیەوە لە عێراق کە پۆستی ئیداری و حکومڕانیان هەیە بە دوو حیزبی گەورە و بە چەند حیزبێکی ئۆپۆزسیۆنەوە کە سەنگی سیاسیان لە هەرێمی کوردستان و لە عێراقدا هەیە، ڕەنگە ئێستا گەنجێک بڵێ ئەمە قۆناغی زێڕینی ژیانی کوردە بە درێژایی 2000 ساڵ لە ڕووی حکومڕانیەوە کە ئێستا ئەوەندە پارە و دەسەڵاتی بەدەستەوە بێ، ئەی بۆ مادەی 140 وەکو پێویست ناڕواتە ڕێوە؟ هەنگاوەکانی؟ مادەی 140 لایەنە کانی تر چ نەتەوەکان بگرە وەکو عەرەب و وەکو تورکمان و وەکو مەسیحی ئەوانەش بەشێکن لە معادەلەکە یەنی مادەی 140 هەر ئەوە نییە کە کورد بە تەنها توانێ قەراری لێ بدات و مەسەلەکە لای خۆی بێت و جێبەجێی بکا ئەبێ قەناعەت بە مقابلەکان مقابلەکانی تر بە نەتەوەکانی تر کە لە ناو کەرکوک ئەژین ئەبێ ئەوانەش بەشێک بن لە حەل، ناکرێت تۆ لە ماددەی 140 و کێشەی کەرکوک و ناوچە دابڕاوەکان بە کورد بە تەنیا حەل ناکرێت. باشە پرسیارێک لێرەیا دروستە بێ وەڵامەکەتم پێ گەیشت ئێستا ڕەنگە کەسانێ بپرسن باشە ئێوە ناتوانن قەناعەت بەوانەی بەو پێکهاتە نەتەوەیی و ئیتنیکیانە بکەن کە پەیوەندیان بە مادەی 140 ەوە هەیە ناتوانن قەناعەت بەو هێزانە بکەن، ئەوان ئەتوانن بەڵام موماتەلە بە مادەکە بکەن. لە ناوخۆی خۆشتانا ئەبینین کە بەردەوام هەر کەسێک سەیری مێدیاکانتان بکات بەردەوام ئەکەوێتە دڵەڕاوکێوە، مەبەستم مێدیای ئێوە و ئۆپۆزسیۆنە، ئەڵێ تووشی نوعێ لە تەشەنوج و سترێسی سیاسیە بیت لە ناوخۆیا مەسەلەن بۆی بۆ یەک ئازان بۆ یەکتر شکانن بۆ ڕەشکردنی ئەزموونی سیاسی کورد و مەسەلەن ئێوە ئەوان بکەن بە پیاوی شۆڤێنیەکان و ئەوان بە ئێوە بڵێن مەسەلەن ئەمانە بەس ڕاوە دۆلارەکەن و یانی ئی کەواتە پرۆسەی سیاسی لە کوردستانا خەریکە ئیفلیجە بێ؟ پرۆسەی سیاسی لە کوردستان بێ نوقسانی نییە. بەڵام ئەبێ هەوڵ بدەین چاکی کەین. یانی ئەو پرۆسەیە کە تۆ جەنابت باسیەکەی زەرەرەیە لە هەموو داخوازیەکمان لە هەموو حزوورێکمان چەند من زۆر جار باسمان کرد چەند ئێمە وەکو لە ناو بزوتنەوەکەمان لە ناو کوردستانەکەمان یەک و یەکگرتوو بین ئەوەنە هێزمان زیاترە بێت بۆ جێبەجێکردی داخوازیەکانی ترمان لە چوارچێوەی عێراق چەند ناکۆک بین ئەوان لەسەر ئاگری ئەو ناکۆکیە گۆشتی خۆمان لەسەر ئاگرەکە. کاک عیماد ئەمەوێ بگەڕێمەوە بۆ سەرەتای دیالۆگەکەمان لە باسی ئینشیقاقا جەنابت قسەیەکت کرد کە مەوزوعی ئەو توندوتیژیەی کە لە ئینشیقاق ئەکەوێتەوە لە ناو پارتە سیاسیەکانی ڕۆژهەڵاتا یا بە تایبەتی لە شەرقی ئەوسەت و هەندێ وڵاتی دواکەوتوو. نازانم پێی بڵێم دواکەوتوو یا نا بەڵام باشە بەڵام ئێوە وەک ئەزانین ئێوە تەجروبەی حکومڕانی و تا ڕادەیەک ئەتوانم بڵێم دەوڵەتداری و ئەوانە وەکو حکوومەتی هەرێمی کوردستان لە ئەزمموی پراکتیکی مەبەستمە لە هەندێک لەو سەرکردانەی کە ئێستا لە عێراقی فیدراڵە حکوومەکەن زیاترە بەڵام بینیمان حزبی دەعوە ئینشقاقی تێکەوە بەڵام وەکو کوردستانەکەی خۆمان مەسەلەن تەلەفیزۆنەکان نەکەوتنە ڕەشکردنی یەکتری و ئەوانە ئەبینین مەسەلەن هەندێک جار کێبڕکێ و سراعە سیاسیەکان و جیاوازی بیروڕا لە ئیسرائیل لە نێوان حیزبی کادیما و عەمەلا ئەگاتە هەڵوەشاندنەوەی حکوومەتی ئیتلافی بەڵام وەکو وڵاتی ئێمەی لێ نایەت و لەسەر زۆر مەسائیلی گەلی ستراتیجیکی گەلی ئیسرائیل هەموویان کۆکن بۆ لای ئێمە وانە؟ لای ئێمە وانە چونکە ئێمە. نەریتێکمان هەیە لە شۆڕشی چەکداری، هەموو ئینشقاقێک کە دروست بوو لە ناو بزوتنەوەیەکی چەکداری، چەک زیاتر تەحەکومی پێ کرد. کە هاتوینەتەوە ئەو خەلفیەتە لە مێشکی زۆربەی قیادە و لە مێشکی زۆربەی کادرەکان ماوە. ئەوە یەک. ئەی بۆ شەڕی ناوخۆ دروست بوو لە دوای ڕاپەڕین؟ حەق بوو؟ نەئەکرا. ئیستا ئەم عەقڵیەتەی کە ئیستا ئەم ئۆپۆزسیۆن هەیەتی، ئەم دەسەڵات هەیەتی، من تەسەور ئەکەم عەقڵیەتی جاران ساڵی 94 و 93 و 95 بووە ئیستا شەڕ دروست ئەبوو. بەڵام من تەسەور ئەکەم قیادەی کوردی نازجتر بووە، سنگی فراوانتر بووە، دیدی ئوفقی واسعتر بووە، فراوانتر بووە کە ئیستا ئەو شتانە ڕوو نایە. ئێستا کەواتە ئێستا مەخزەنەکانتان پڕترە یا عەقڵی سیاسی و بەرپرسیارەتیتان بەرامبەر بە نەتەوەکانتان، نەتەوەکەتان؟ نییە، نیوەیە هەردووکی. یانی مەک جاری فێر نەبوو نەگەیشتنێتە ئاستی پڕ، نەگەیشتینێتە ئاسی ئاستی دی بڵێیت تۆ لە مەسەلەکان نەترسیت. باشە مەخزەنەکە تەحەکوم بە عەقڵەکەوە ئەکا یا عەقڵەکە تەحەکوم بە مەخزەنەکەوە ئەکا؟ خۆی لە مەنتقا بێ عەقڵ تەحەکوم بە مەخزەنەکە بکا. بەڵام جار هەیە زروفێک دروسە بێ لە دەست ئەڕوا یعنی هەموو جارێکیش شەڕەکان شەڕی ناوخۆ لە حەدەسی زۆر بچوک ڕوویاوە لە ئاستێکی زۆر نزم دەستی پێکرد. ئەوە زروفەکە دروستی کرد لەم دواییە خەریک بوو گاتە توندوتیژی یا مەنتقەکەی ئێوە؟ قیادەکە نازج بوو. قیادەکە نازج بوو، قیادەکە ئیدارەی مەسەلەکەی کرد کە نەیهێشت بگاتە ئەو ئاستە. مەبەستت قیادەی هەردوولاتانە؟ دەسەڵات، قیادەی ئەوانش، من دەوری نکوڵی لە دەوری ئەوانش ناکەم، ئەوانش مەسئولیەت لەسەر شانیان بووە کە ترساون یا ئێمە ترساوین بگاتە ئەو ئاستە، چونکە هەموومان تەجروبەی ئەوەمان بینیوە یا ئەو تەجروبەمان لەو تەجروبە ژیاوین کە چۆن لە مشکلەیەکی بچوکی ناوچەیی، زۆر خوارەوە کەم کەم پەرەی سەندووە گەیشتۆتە ئاستی گەوراوە ئەمجارە ئەوە ڕووی نەیا ئەوەش یەکیک لە دەستکەوتەکانە. باشە ئێوە زۆر جار لە وەڵامی پرسیاری پێشووما بە تایبەتی باسی یەکڕیزی و یەک تەبایی گەلی تەبایی گەلی کورد و یەک دەنگیتان ئەکرد بۆ ئەوەی کە زامنی خاکی نەگەڕاوە بکەین بەڵام ئێمە زۆر دەمێکە لە سەرەتای دروستبوونی پرۆسەی ئاشتی و ئیتیفاقی واشنتۆن و ئەوانە ئەمە لە مەسئولەکانی یەکێتی و پارتی زۆر ئەم قسەیەمان بیستووە مەبەستان لە ئەمەوێ زیاتر بۆم شەرح کەی مەبەستان لە یەک دەنگی و یەک ڕەنگی و ئەوانە چییە؟ مەبەستان ئەوەیە ئۆپۆزیسیۆنیش بێننەوە ناو دەسەڵاتەوە ئیتر بە هەمووتان بێدەنگ ببن و مەسەلەن خۆتان چیتانەوێ پارە و دەسەڵاتتان لا بێت و خۆتان هەرچی ئێوە بڕیاری لێبەن بۆ کورد باشە هەرچی ئێوە ڕەتتان کردەوە بۆ کورد خراپە یان ئەتانەوێ مەبەستان لە ئاشتی ئەوەیە خیلافتان هەبێ بە ئاشتی ئیدارەی خیلافەکانتان بکەن؟ پێمان باشە ئێمە بە حوکمی ئەوەی لە کۆمەڵگایەکین چینی تیایە، توێژی تیایە، مەسالحی تیایە، لە کۆمەڵگایەکین لە زمنی ئەو کۆمەڵگایە کە لە ناوچە و لە دونیا هەیە. ناتوانین ئێمە بەدەر بین لە هەندێ یاسا و ڕێسای کە لە دونیای سیاسەت هەیە و لە دونیای کۆمەڵگا با بڵێم چ مەدەنی بێت و چ غەیرە مەدەنیش بێت ئێمە لە زمنی ئەوە ئەژین. ئێمە پێمان خۆشە حزب هەبێت، ئێمە ئاڵاهەڵگری فرە حزبین. ئێمە لە ناو یەکێتی نیشتمانی کوردستان لە کاتی دروستبوونیا مینبەری جیاواز هەبووە. ئێمە ئاڵاهەڵگری با بڵێم دەستە با بڵێم چۆن ئەڵێت ناڵێم یەکێک لە محوەرە ئەساسیەکانی ئەوە بووینە کە بەرەی کوردستانی دروست ببێت و بە بەرەی کوردستانی بتوانین ئیدارەی حەرەکە سیاسیەکەی خۆمان بدەین. ئیسەش پێمان خۆشە حزب هەبێت. ڕێکخراو هەبێت، بەڵام جیاوازیش هەبێت، جیاوازی لەوەی کێ ئەتوانێ خزمەتێکی باشی مللەتەکە، بەرنامەی ئەو و بەرنامەی من، کەرەستەی ئەو و کەرەستەی من، ئیشکردنی ڕۆژانەی ئەو و ڕۆژانەی من، چونکە ئیستا ململانێکە بۆتە ململانێیەکی سیاسی پەڕلەمانی کە تۆ بە سندوقی دەنگدان ئەتوانی دەسەڵاتی سیاسی بگریتە دەست. ئەو کردەوە، ئەو بەرنامەیە جیاوازیەکەی بکەینە ئەساس لە جیاتی ئەوەی هەموو لە یەک حزب کۆ بکەینەوە خۆ ئیستا ئەگەر ئێمە هەموو لە یەک حزب کۆ بکەینەوە هەر حزبێکی تر دروست ئەبێ. ئەبێ جیاوازیمان هەبێ بەڵام جیاوازیەکە لەسەر ئەساسی ئەوە نەبێت من ڕەفزی تۆ بکەم من تۆ نوقمی خوێن بکەم من دەور بە تۆ نەدەم تۆ قبوڵی من نەکەی یەنی جیاوازی لەوەیە کە یەکتری قبوڵ بکەین لە پێناوی خزمەتی ئەم ملەتە لە پێناوی ئەوەی کێ نموزەجێکی باشتر تەقدیمەکا نەک کێ ئەتوانێ ئەوەی تر چۆنەڵێت لە ساحەکە دەرپەڕێنێ کێ ئەوەی تر ئەوەی تر با بڵێم ئەشکێنێت و هینی ئەکا. ئێمەش وەکو مجتەمەعەکانی تر و کۆمەڵگاکانی تر ئیسە لە تورکیە چەند حزب هەیە؟ لە وڵاتانی غەرب و ئۆڕپی چەند حزب هەیە؟ با ئێمەش بە هەمان شێوە یەنی حزبەکانیش حزوری خۆیان هەبێ و دەسەڵا چۆن دەستاو دەستی دەسەڵاتیش بە سندوقی دەنگدان بێت لە جیاتی ئەوەی بە ئینقلابات و خوێن و توندوتیژی بێت. بە فەرز نەبێت فەرزی بکا کە ئەوە ئەوە دەنگدانە با مللەتەکەش فێر بێت دەنگ بەو لایەنە بدا کە متمانەی پێیەکە دەنگ بەو لایەنە بدا کە ئەتوانێت قیادەی با بڵێم حوکمڕانیەکەی بۆ بکا ئەوەی تریش کە نایەتە سەر حوکم معارەزەیەک بێت شەریک بێت وەکو تۆ باسەکەی ئەو وڵاتانەی کە بەکارت هێنا باست کرد شەریک بێت لەو وڵاتە بەیانی دوو بەیانی ئەویش ئەبێتە دەسەڵات. دەسەڵاتیش بیر لەوە بکاتەوە ڕۆژ ڕۆژ. شەریکە شەراکە مەبەست لە شەراکە چیە؟ مەبەست ئەوەیە بێن پۆست و شت وەربگرن یا مەبەست ئەوەیە کە بە سەرنج و تێبینیەکانیان دەوڵەمەنی پرۆژەکە بکەن؟ پرسەکە بکەن ترسیان لە ئەزموونەکە بێت ترسیان لە وڵاتەکە بێت مەبەستیان لە گەشە گەشەکردنی وڵاتەکە بێت نە ڕوخاندنی دامودەزگای وڵاتەکە. یانی بەوە بتوانن دەور ببینین ئێمە وەکو باسم کرد ئەمڕۆ پارتی و یەکێتی لە دەسەڵاتە بەیانی دوو بەیانی انتخابات دەکرێت پارتی و یەکێتی با لە دەسەڵات نەبێ معارەزە بێت یعنی ئێمە ئەگەر ئەوەمان کرد وەکو یەکێتی و پارتی لە عقلیەتی خۆمان کرد ڕۆژێ لە ڕۆژان یەت ئێمە ئەبینە ئۆپزسیۆن و معارەزە ئەوە لە ئیسە خۆت ئامادە کردووە بۆ قۆناغێکی تر. موعارەزەش ئەبێ بیر لەوە بکاتەوە ئەمڕۆ موعارەزەیە ڕۆژێک یەت ئەو یەتە دەسەڵات. بەڵام ئێوە خۆتان ئامادە کردووە بۆ ئەوەی مەسەن ئەو کولتوورە دروست بکەن هەوادار و لایەنگرەکانتان یا خۆتان لە لایەنی سایکۆلۆجیەوە لە لایەنی عەقڵیەوە ئامادەگی ئەوەتان تیابێ هەم بەرپرسیارەتی ئەوەتان تیابێ ئەگەر ڕۆژێ لە ڕۆژان مەسەلەن وەکوو موفاجەئەیەکی سیاسی حیزبێکی تر لە کوردستانا دەنگی لە ئێوە زۆرتر هێنا دیسان مەخزەنەکان ناکەوێتەوە کار ئەوەی کە تۆ تەعبیرت لێ کرد. ئێستا من زەمانی ئەوەت بۆ ی نەکەم کە ئەوە ڕوو نایە. باشە ئێوە مەسەلەن زۆر جار ئەوترێت ئێستا باسی خەباتی پەرلەمانیت کرد باسی ئەوەت کرد کە کورد لە پرۆسەی سیاسیا هەنگاوێکی باش لە دایک بوونی ئۆپۆز لە دوای لە دایک بوونی ئۆپۆزسیۆن و دروست بوونی دەنگی جیاواز چۆتە پێشەوە ئێستا زۆر جار نیقاشەکان لە ناو پەرلەمانا تاووتوێ کرێ ئێوە وەکو دەسەڵات مەسەلەن هەمیشە لەبەرئەوەی کە زۆرینەی دەنگەکان لەلای ئێوە بووە هەمیشە پیادەی مەنتقی زۆرینە ئەکەن یا گەشتونەتە ئەو قەناعەتەی ئەگەر کەمینە لۆجیکێکی پێ بێ پێشنیارێکی پێ بێ کە بۆ ئەم نەتەوەیە باش بێ گوێی لێ بگرن. زۆر تەبیعیە بەڵام حەکەم زۆرینە و کەمینەیە. ناکریەت من وەکو زۆرینە ئەو حەقە بەکار نەیەنم و ناکرێت ئەو حەقەش بەکار بێنم بۆ ئەوەی حورمەتی کەمینە نەگرم. من ئەبێ حورمەتی کەمینەش بگرم، زەمانەتی حقوقی کەمینەش بکەم، بەڵام ئەبێ کەمینەش حورمەتی ئەکسەریەتەکە بگرێت، من دەنگم هێناوە. کە دەنگم هێناوە بۆ چیە؟ بۆ ئەوەی بەرنامەی خۆم جێبەجێ بکەم، بۆ ئەوەی خزمەتگوزاری تەقدیم بکەم، بۆ ئەوەی دەنگ بۆ قۆناغی تر کۆ بکەمەوە. ئەبێ ئەم حورمەتی کەمینەکە بگرم، گوێی لێ بگرم و ئەوەی لێ نەکەم ئەوان هەرچی بڵێن من بڵێم ڕەفزی ئەکەم یا من هەرچی بڵێم ئەوان ڕەفزی بکەن. بۆ ئەمە مەنتقی هەردوو لایە. باشە ئێستا ئەبینین لە هەواڵەکانی تەلەفزیۆنا کە ئێستا پرۆسەی دیالۆگ دەستی پێکردووە لە ناو لە نێوانتانا و خەریکە تا ڕادەیەک مێدیاش تۆزێ ئەو کەف و کوڵەی سارد دەبێتەوە و وشەی دیالۆگ و ئاشتی و ئەمانە لە ناو بەرنامەکانی تەلەفیزۆن و لە سەر ڕووپەڕی ڕۆژنامەکانی مێدیای ئەهلی زۆرتر لە جاران ئەبینین. ئاشتی، من ئێستە زیاتر پرسیارەکانم بە زۆری لە سەر دەسەڵاتە، لە بەرووی بەرامبەر بە دەسەڵات وەستاوم، بەڵام لەگەڵ ئۆپۆزسیۆنا بم لەوانەیە پرسیارەکانی. حزبێکی لە ناو دەسەڵات، ئەندامێکی مەکتەبی سیاسی لە ناو دەسەڵات خۆ لەگەڵ هەموو دانەنیشتوویت. باشە مەبەستم، بەڵام تا ڕادەیەک بۆچوونەکانی تۆ ئەگەر ئێوە حزبێک بن ستراتیژێکی موەحەدتان هەبێت و ڕوئیا و ئایندەبینیەکی وازحتان هەبێ ئەبێ تەمسیلی بۆچوونی یەکێتی بکا بۆچوونی مەکتەب ڕێکخستنەکەی وەنیە؟ باشە پرسیارەکەمان با لەبیر نەچێتەوە ئێوە بە جدی وەکو دەسەڵات گەیشتونەتە ئەو قەناعەتەی ئاشتی بکەن یان ئاشتی لای ئێوە و پارتی تەکتیکێکە نەک ستراتیج؟ وەکو یەکێتی نیشتمانی کوردستان ئێمە ئاشتی یەکێک لە دروشمە ئەساسیەکانی حزبەکەمانە. ئاشتی لەسەر ئاستی دونیا، ئاشتی لەسەر ئاستی ناوچەکە، ئاشتی لەسەر ئاستی عێراق، ئاشتی لەسەر ئاستی کوردستان. ئەمە شیعارێکی ئەساسیمانە. ئاشتییەکی نەتەوایەتیمانەوێ، ئاشتییەکی کوردایەتیمانەوێ لە ناو وڵاتەکەمان کە هەموو لایەنەکان، هەموو نەتەوەکان کە لە کوردستان ئەژین. هەموو مەزهەبەکان کە لە کوردستان ئەژین، هەموو با بڵێم ڕێکخراوەکان کە هەن لە کوردستان، هەقە زەمینەیەکیان بۆ خۆش بکەین، ئازادییەکیان بۆ فەراهەم بکەین، موئەسەساتی دیموکراتی خۆمان وا قایم کەین، نەیەڵین کەس حقوقی ئەوەکەی تر پێشێل بکا، نەیەڵین کەس بە بە غەیرە با بڵێم بە حاڵەتی تەشەنوج و بە گرژی و بە توندوتیژی تەعامولی لەگەڵا بکرێت و پێمان خۆشە ئاشتییەکی نیشتمانی لە کوردستان بەرقەرار بکەین. ئەمە شیعاری یەکێتییە. باشە بەڵام. بەڵام ئەمە بە من یەتە دی ئەگەر موستەلزەماتی نەبێت نا. ئاشتی بە دوولایەنە ئەکرێت. ئیستە شەڕ بە لایەنێک ئەکرێت. ئیستە من و تۆ ئەتوانین شەڕێک بەرپا بکەین. بەڵام ئاشت ببینەوە ئەبێ هەردوو لامان قەبووڵی بکەین. ئەم ئاشت بوونەوە ئەبێ هەموو لایەک شعور بە مەسئولیەتەکە بکەن. زۆر باشە بەڵام ئێوە ئێستا ئەمڕۆ بۆ نموونە ئۆپۆزسیۆنتان هەیە بەڵام خۆ دوێنێ ئۆپۆزسیۆنتان نەبوو مەسەلەن ئەمڕۆ ئەڵێن ئەوە ئەبێ ئۆپۆزسیۆنیش مل بات بۆی بە هەردووکمان بیکەین باشە کە ئۆپۆزسیۆن لە ناوتانا بوو وەکو دەنگێک وە تا ڕادەیەک ئۆپۆزسیۆنەکانی تریش حزبەکانی تر لەگەڵتانا بەپێی حەجمی خۆیان شەراکەیان کردبوو لە لە ئیدارەدانی حکوومەت و وەرگرتنی پۆستەکانە ئەو کاتە تا چەند توانیتان ئەم هەموو شتە جوان و ئینانە بکەن کە لەوانەیە ئێستا ئەجنەبیەک سەیری بکا بڵێ باشە ئەم سیاسیەتمەدارە نەرم و نیانانەیان هەیە ئەم کوردە بۆ وا خوا غەزەبی لێ گرتوون خۆپیشاندانەکەن و ناڕازین و زۆر شتی تر. دنیا ناڕەزا ناڕەزای بوون هەیە لە هەموو دنیا خۆپیشاندان هەیە کاکە لە ئیجازەی خۆت من ئەگەر ئەوە بکەی بۆ لە ئەمریکا خۆپیشاندان ناکرێت بۆ لە بریتانە ناکرێت خو لە تورکیە ناکرێت لە ئیجازەی خۆت تۆ ئەڵێت ئەو ناڕەزاییە ناڕەزایی لە هەموو دنیا هەیە تا مجتمع هەبێت تا ژیان هەبێت خەڵک تموحی هەیە و ناڕەزایی دروست ئەبێ بەڵام ئیدارەدانی ئەم ناڕەزایی ئەبێ چۆن سەیری کەین یەنی ئێوە ئەوە نەکەن لە کوردستانا خۆپیشاندان بووە دی یەعنی کوردستان جەهەنەمستانە. باشە لەسەر خۆپیشاندان باشە دەرفەت ئەیەم دەرفەت ئەیەم دەرفەت ئەیەم باشە باسی ئەوەت کرد کە مەسەلەن ئێوە ئاشتیخوازن، ئێوە ئەتانەوێت تا ڕادەیەک عەدالەتی ئیجتیماعی پیادە بکەن، ئێوە بڕواتان بە پرۆسەی دیموکراتی هەیە، ئێوە بڕواتان بە گوێگرتن هەیە، بەڵام ئەمە بە تەنیا ناکرێت، کەرەسەی ئەوێ، ئەبێ ئۆپۆزسیۆنیش لەگەڵمانە. باشە پرسیارەکە بە ڕوون و وازحی کە ئۆپۆزسیۆن لەگەڵتانا نەبوو تا چەند ئەمانەتان جێبەجێ کردووە؟ ئەبێ من کادرەکانی خۆشم ڕابێنمە سەر ئەمە، ئەبێ کۆمەڵگاکەم ڕابێنم. هەوڵمان بۆ داوە، خەباتی بۆ ئەکەین. کاک ڕەنج ئەمە بە قسە نییە، ئەمە خەباتکردنە. پرۆسەی سیاسی، پرۆسەی کۆمەڵایەتی، پرۆسەیەکی بەردەوامە. ئەوە نییە تۆ بڵێیت وەڵا بە ئارەزووی خۆم من ئیشەکەم ئیستا وتوومانە دامودەزگای خۆمان دروست بکەین. دامودەزگامان دروست کرد، ئایا دامودەزگاکانمان بێ غەلوغەشە، بێ کەموکوڕی نییە؟ ئەبێ ئێمە خەبات بکەین ئەو کەموکوڕیە دروست کەین. ئەمەی کە ئیستا هەمانە هەر قانعین بەمە، ئیستا مەسەلەن جاران ئەمانوت جادەکان چاک کەین، جادەی شوێنێک چاکەکەی شوێنێکی ترت یەتە پێش. ئەمانوت کارەبا چاک کەین ئاو یەتە سەر. تۆ ئەتەوێ ژیانی خەڵک چاک کەی ڕۆژ بە ڕۆژ لە دنیا گۆزەران و ژیانی خەڵک بەرەو پێشەوە چێت ئەبێ مجتەمعەکەی تورش بۆ تۆش وای لێ بکەی. جا ئەوەیە کە تۆ لە پرۆسەیەکی بەردەوامیت، لە خەباتێکی بەردەوامیت. من ناڵێم کە ئێمە خەباتمان کردووە هەموو داخوازیەکانی کوردمان هێناوەتە دی یا داخوازیەکانمان هێناوەتە دی هیچ کەموکوڕیەکی تیا نیە، نا ئێمە ئیستەش دووبارەیەکەینەوە ئێمە بەردەوامین لە خەباتمان، ئێمە بەردەوامین لەوەی کە چاکسازی بکەین، ئێمە بەردەوامین لەوەی کە خزمەتێکی باشی باشتری مللەتەکەمان بکەین. باشە بەشێک لە خەڵکی کوردستان ئەگەر بێتە سەر شەقام و ناڕەزایەتی دەرببڕێ و بەشێک لە گەنجی ئەم وڵاتە بە دەنگی بەرز هاوار بکات، هەندێک جار لە نیگەرانییەکانیا دروشمی توندیشی تیا بێ وەکوو بڕووخێ و بڕووخێ و ئەم حاڵەتانە، پێت وایە لەسەر حەقن یا ناحەقن؟ بەشێکی حەقن، بەشێک ئیمکانە هەڵە هەبێت لە تێگەیشتن، بەشێک ئیمکانە خۆی هەر ئەوەنە عەقڵی پێ بڕەکا و بەشێکیش ئیمکانە نەیارێک بێت، دوژمنێک بێت بەکاری بێنێت بۆ شکاندنی تەڕەفەکەی تر. تۆ ناتوانی هەموو بە یەک چاو سەیر کەی. ئەوەی کە ڕووی یا لە سلەیمانی و لە ئەترافی سلەیمانی ڕەوایی تیایە، حەقی تیایە، ئەبێ ئێمە گوێیان لێ بگرین، ئەبێ ئێمە چارەسەری کەین، ئەبێ ئێمە دانیشین بە خۆمانەوە بچین بچینەوە سیاسەتی خۆمان سەیر کەین. یعنی ئەوە نییە ئێمە بڵێن وەڵا بێباک بین لەوانەی کە هاتنە سەر جادە یا ئیسە لەسەر جادە نەماون بڵێن عەواملەکە نەماوە جارێکی تر ناقەومێ. شتێکی زۆر تەبیعیە ئەمە. بەڵێ. باشە گریمان ئێستا ئەم بەرنامەیە ڕاستەوخۆیە و سەرۆک تاڵەبانی پەیوەندی ئەکا بەم بەرنامەوە ئەڵێ عیماد. تۆ بەرپرسی ڕێکخستنی حیزبەکەی منیت، تۆ ئەندامی مەکتەبی سیاسیت، من لە عێراقی نەکڵۆکا سەرقاڵی دەیان کێشە و ململانێی گەرمم، تکات لێ ئەکەم خیانەتم لێ مەکەن، ئێوە هەستی منن لە سلێمانی و هەرێمی کوردستان، تۆ و هاوڕێکانت لە مەکتەبی سیاسی چاوی منن لەوێ، عەقڵی منن لەوێ، بۆ خەڵکی شارە حەیاتەکە ڕژاوەتە سەر جادە، بۆ خەڵک، بۆ گەنج، بۆ بەشێکی زۆر لە خەڵک لە یەکێتییەکە ناڕازین، وەڵامت چییە بێ؟ بەڵام پاش ئەم ناوبڕە، بینەرانی بەڕێز پاش کەمێکی تر ئەگەڕێینەوە دیدارتان.